سلاو ڕێزە قوتابیانی خۆشەویست، ئەم کاتتان باش. خۆشحاڵم لەم وانەیەشدا بە ئێوەی خۆشەویست شادەمەوە. من مامەستان نەزیر سوورچی قوتابیانی خۆشەویست. لەم وانەدا باس لە ING فۆرمس ئەکەین، باس لەوەکەین کە کۆمەڵەکارێک هەیە کە هەموو کاتێک پێویستە کاری ING لە دواوەیان بێت. ئەمانش لە ئیمتحانی وەزاری زۆر جار هاتوونەتەوە و بابەتێکی گرنگیشە لە ڕێزمانی پۆلی نۆی بنەرەتیە. بەڵام پێش ئەوەی دەست بەوانەکەمان بکەین قوتابی خۆشویستەکان سەبسکرایبی کەناڵی نەزیر سوورچیتان لەبیر نەچێت بۆ ئەوەی پشتگیری ئێمە بکەن بۆ ئەوەی کە بەردەوامین لەگەڵ ئێوەی خۆشەویست. قوتابی خۆشەویستەکان ئەم بابەتە لە لاپەڕا دەی سەنڕایسی پۆلی نوێ باس کراوە کە ئەویش ING فۆرمسی پێ ئەوترێ، واتە شێوازەکانی ING. قوتابیانی خۆشەویست، ئێمە کۆمەڵە کارێکمان هەیە، کۆمەڵە وشەیەکمان هەیە کە هەموو کاتێک پێویستە کاری ING-یان لە دواوە بێت. ئەم کارانەش قوتابی خۆشەویستەکان بریتین لەم کارانە کە پێویستە تۆ لەبەریان بکەیت بۆ ئەوەی بیان ناسیتەوە کەی وە لە چ کاتێک کاری ING لەناو هەڵبژاردنە هەڵ ئەبژێری. ئەگەر لە پێش بۆشاییە ئەم کارانە بینی، ئەوە پێویستە تۆ کاری ناو هەڵبژاردنەکە کارە ING-ەکە، ئەو کاری کە پاشگری ING بۆی زیاکرەوە هەڵبژێری. کارەکانیش بریتین لەمانە لڤ، واتە حەزت لە شتێک بێتن، زۆر حەزت لێبێ ئەڵێ لڤ. لایک، شتێکت حەزت لێبێ. هەیت، واتە ڕقت لە شتێ بێ. دۆنت مایند، شتێکە لە بەلاوەت گرنگ نەبێ، بەلای کەسێکەوە گرنگ نەبێ. ئەگەر بکەرەکەشمان تاک بێ ئەوە ئەڵێن دەزنت مایند، بەڵام ئەگەر کۆ بوو ئەڵێن دۆنت مایند. کانت ستاند، واتە شتێک بێ لە توانای مەسەلەن منان نەبێ، یانیش پێم خۆش نەبێ بۆ کردنی کارەکە، ئەڵێم ئای کانت ستاند. گود ئەت، تۆ لە کردنی کارێکە باش بی، ئەڵێ گود ئەت، من باشم لە کردنی فڵانە کار. بات ئەت، واتە خراپی لە کردنی کارێک. ئینترستد ئین، واتە تۆ سەرنجت بۆ فڵانە شت ڕابکێشی. ئەم کۆمەڵە بڵێن وشانە ئەگەر لە پێش بۆشاییە هات، ئەوە تۆ لە کاتی هەڵبژاردنە کارێکی بە ING هەڵ ئەبژێری. کەواتە ئەمانە هەموو کاتێک کارێکی بە ING-یان لە دواوە دێن. ئێستا بە سەیری هەندێک نمونای وەزاری بکەین بۆ ئەوەی باشتر و بە شێوەیەکی ڕوونتر بۆمان ڕوون بێتەوە کە بە شێوازێک لە امتحانی وەزاریە دێنەوە. ئەم پرسیارە لە ساڵی 2011، هەروەها ساڵی 2012، هەروەها ساڵی 2017 هاتۆتەوە. ئەڵێ چی؟ ئەڵێ ئای لڤ داش نیو فرێندس، من حەزم لە ئەوەیە کە برادەری نوێ بناسم هەموو کاتێ. باشە، لێرەیە لە پێش بۆشاییە ئێمە وشەی لڤمان هەیە، مادەم وشەی لڤمان هەیە، ئەوە ئێمە پێویستە کارێکی بە ING هەڵبژێرین کە ئەویش وەڵامی سیە. ئای لڤ مەیکینگ نیو فرێندس، من حەزم لەوەیە کە برادری نوێ بناسم. پرسیاری دووەم قوتابیانی خۆشەویست ئەڵێ ئار یو گود ئەت داش یور هۆمۆرک، ئایە تۆ لە واجبی ماڵەوە، نیش ئەرکی ماڵەوەت باشی؟ گود ئەت، سێیکە وشەی گود ئەتمان لە پێش بۆشاییەوە هەیە. جا لەمە ئێمە پێویستە کاری بە ING هەڵبژێرین. دوینگ، دو، تو دو، دان، کەواتە وەڵامە ڕاستەکە وەڵامی ئەیە ئەویش دوینگ. ئار یو گود ئەت دوینگ یور هۆمۆرک، ئایا تۆ لە ئەرکی ماڵەوە باشی؟ ئەمەلا چوار ساڵە هاتوتەوە، ساڵی 2012 و 13 و 14 و هەروەها لە ساڵی 2018 هاتوتەوە. پرسیاری سێم ئەڵێ چی؟ ئەڵێ ڕۆب کان ستاند داش ئەپ ئێرلی، ئەڵێ ڕۆب هەموو کاتێ و هەمیشە حەزی لەوە نییە کە بە زووی لە خەوە هەستێ، یعنی هیچ حەزی لێ نییە کە بڵێن حەزی لەوە نییە کە زوو لە خەوە هەڵستێ. کان ستاند، وشەی کان ستاند لە پێش بۆشایە هەیە گەردی قەدیبەن.
Aha, bıçağına kan alayın için alayı get, getting, gets, got. Kabata olam arasında ka olami biya avuş getting ka karaka paşgiri ing peyoyim. Kabata arasında ka beta Rob can't stand getting up early. Rob هرگز حزیل و نیه که بیانی زول خواه حلصه قطاب یعنی خوشویست اما بم شویه پیوسته تو کارکان لبر بکی او کارانه که بلین ایما بو تی بو ایوی برز خوشم خوشویست منو سی و ام کارانه پیوسته تو ام کارانه لبر بکی بو اوی بیان ناسی تا ولی که تیم تحانه قطاب یعنی خوشویست تا وانه یکی تر بخوای گروتان اسپیرم خواتان لگل.